وەڵا حادیسەکە تەقریبەن بەیانی سەعات 7:30 بووە، سێ برا بووین، سوپاس بۆ خوا دوویان الحمدللە سەلامەتن ماون، بەس یەکێکیان کە شۆفێری سەیارەکەی بوو تا ئێستا بەدوای جەنازەکەیدا دەگەڕێین و تا ئەو دەقەش نەمان دۆزیوەتەوە. تیمی بەرگری شارستانیش هاتن، بەڵام ئامێرێکی پێشکەوتوویان پێ نییە، هەروا وەکو ئێمە و بە سادەیی دەگەڕێن و خۆشت دەبینی ڕووبارەکە زۆر لێژ و سەختە، تۆزێک گەڕان لێرە مەسەلەن ناتوانانی بەلەم و زەورەق و ئەوانە بەکاربێنین، هەر بە داری سادە و تەڵدڕ و قولاب و ئەو شتانەمان دروست کردووە، بەدوایدا دەگەڕێین ئینشاڵڵا دەیدۆزینەوە. تەنها باڵتۆیەکەمان دۆزیوەتەوە، تەقریبەن لە دووری وابزانم 150 200 مەتر دەبێت لە شوێنی لە دووری سەیارەکەی بڵێین. باڵتۆیەکەمان دۆزیوەتەوە، بەس تا ئەو دەقەی جەنازەکەی نەدۆزراوەتەوە.